بله برزان بوخ سکرنی زیاتر لسر ام بابته روزنامه نویس هم حسیب لاستودیو هوا الله گلمان دایه هم نم کاتد باش زو سپاس بایوش بله هم سرتا دپرسم دزگای هلب جرنی یکیتی لکرکوک توانی نوی هزاران عربی هاورداش کراب کاد کناویان لاتوماری دنگدرانی کرکوک دا هاتو توا یکیتی بشیوی یاسایی تانی لکمسیونی بالا تو مرکد بو چی تایی سرش نکراو نتوا بله دیارا اوی انجامی دایی که تینشون کسانی که کلو دست پیش خریانی که ولی برجواندی نتوی کرده لشاری کرکو که ناوی نیزگی ست هزار با ست و بیست هزار دنگدری عرب که خوان لنیزگی بیست دو هزار خیزان دا بین نوا لطوماری دنگدران اشکرای بکا که امانه قربوی ماده سوچلی هم ورگدو یا خود معامله هم پیشگو با ورگدنی قربوی ماده سوچل که فرمی خوراکی هم گواستو تو با شارگانی او شارگانی پیشتر لیاتنو با اما یکی کلو دست کرتانی که یکیتی اشکرای کردو سبارت بایی که تا اصلا با چی رش نکراو تو دیار ام نوانه دەگەڕێتەوە بۆ نەبوونی پەیوەندی و هەماهەنگی لە نێوان کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە بەغاواتە مەرکەزی سەرەکیان و وەزارەتی بازرگانی و بە پێی ئەو زانیاریانشەیە زیاتر ئەو بابەتە ئەکەوێتە ئەستۆی کۆمسیۆن لەبەرەی وەزارەتی بازرگانی داتاکانی خۆی پێشکەش بە کۆمسیۆن دەکات بەڵام ئەرکی کۆمسیۆنە کە لەگەڵ ئەو داتانەی پێشتر هەیەتی لەگەڵ ئەو داتانەیانەی کە وەرەگری لە وەزارەتی بازرگانی بەراورد دیکات دیارە بەداخەوە ئەوەی هەیە کە کۆمسیۆن ئەو داتانەی بەراورد نەکردە بۆی ئەوی بۆ ئاشکرا بێت ئەمە لایەنی کیتی تری کۆمسیۆن بەداخەوە تەنها لە کاتی نیزبوونەوەی پرۆسەی هەڵبژاردنە ئەکەوێت ئەو کارانە کە ئەمە دەکرێت لە دەرەوەی هەڵبژاردن واتە مەسەن تۆ لە ساڵی 2010 هەڵبژاردن دەکراوە دوایی لە ساڵی 2011 و ئەم کارانە کەی 2012 کارە بۆی ئەمانە نەکراوە کە دێتەوە بە پلەی یەکەم بۆ کەمتەرخەمی کۆمسیۆنی باڵا لە بەغدا بەڵێ سرینەوەی ئەو ناوانە تا چەند کاریگەری لەسەر ئەنجامی هەڵبژاردنەکان دەبێت بەڵێ دیارە سرینەوەی ئەو ناوانە کاریگەری زۆری دەبێت بۆ نمونە ئێمە 22000 خێزانمان هەیە کە 13یان قەرەبوویان وەرگرە ئەو 9000ش کە قەرەبوویان وەرنەگرە بەڵام ئەوانش فۆرمی خۆراکیان گۆستێتەوە وەکو وتم نێزگەی 100 بۆ 120000 دەنگدەرە بن کەواتە نێزگەی 3 بۆ 3 کورسی ڕەنگە خۆش نێزگ بێتەوە لە 4 کورسی کەواتە ئەمە کاریگەریە بێ لەسەر کەمبوونەوەی نرخی کورسی بۆ نمونە ئەگە ئەمانە لە تۆماری دەنگدەران وەلایەنی سیاسی بەکاری دەهێنێت کە بەکارهێنا ئەگەری ئەوەیە نرخی کورسی لە 40000 بۆ 50000 بێ بەڵام ئەگە ئەمانە لە تۆماری دەنگدەراندا نەبێ ئەو کاتە نرخی کورسی ڕەنگە 35 بۆ 40000 بێ کە ئەمەش جاتی لە بەرژەوەندی کوردە لەبەرەی کورد دەنگدەری کورد زۆرتر لەم شارە بۆی بە قازاجی کوردە ئەشکێتەوە ئەمە لایەنێکی تری ئەوەیە کە پرۆسەی هەڵبژاردن زیاتر بە پرۆسەیەکی پاکتر بێ گەرد ئەڕواتە پێشەوە چکو ئەگەر تۆمارێک ئەو هەموو کێشەی تیابێ بێگومان پرۆسەیەکی پاک نابێت و وەلایەنی سیاسی ئەم ناوانە قۆزێتەوە بۆ بەرژەوەندی خۆی بەڵێ کاک هێمن حزب و لایەنە کوردستانیەکانی دیکە تا چەند ئاگاداری ئەو بابەتەن و دەبێت چۆن پشتیوانی لەم هەنگاوی یەکێتی بکەن بەڵێ من پێم وانییە تا ئێستا لایەنە سیاسیەکانی تر جگە لە یەکێتی ئاگاداری ئەو پرۆسەیە بن و یەکێتی دەست پێشخەری کرێ لە دۆزینەوە ئاشکراکردنی ناوەکان و بە فەرمی تانەی پێشکەش کردووە ئەوەی ئەمێنێتەوە دەبێت لەسەر یەکگرتووی گوتاری کوردی لە بەغدا ئەمێنێتەوە کە دەبێت هەموو لایەنەکان پشتگیری لەم هەنگاوی یەکێتی بکەن لەبەرەی ئەم بابەتە پرسێک نییە بۆ بەرژەوەندی حزبی یەکێتی بێ بەڵکو پرسێکە بۆ بەرژەوەندی کوردە لە شاری کرد بۆیە دەبێت بۆ تێڕوانینەوە بڕواننا ئەو هەنگاوە یەکێتی وە پشتگیری لێ بکەن لایەنێکی تری ئەوەیە دەکەوێتە سەر کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان بە تایبەتی کە ئێمە سەرۆکی کۆمسیۆن لە برادەرانی پارتی دیموکراتی کوردستانە و ئەندامێکی ترمانشەیە کە لە یەکێتی شوێنی کوردستانە دەکەوێتە سەر ئەو لایەنانە بە تایبەتی سەرۆکی کۆمسیۆن کە تا چەند پێداگری لەسەر ئەم هەنگاوە ئەکەن و خیتابی کوردی لە بەغدا بۆ پشتگیریکردن لەم هەنگاوەیەکی کە لەو گرنگیانە بە لەلایەکی تریشۆ ئێمە لەبیرمان نەچێت ئێستا کە لایەنی تورکمانی و ئەرشەد ساڵحی لێدوانی داوە کە ئەوانیش رازی نین ئەم ناوانە لە تۆماری دەنگداران بۆیە دەرفەتێک لەبارە ئەگە کورد بتوانێ ئەم دەرفەتە بقۆزێتەوە و خیتابی کوردی لەم دۆسیەدا خیتابێکی یەکگرتوو بێ بەڵێ پێدوایە کورد بتوانێ ئەو ناوانە لە تۆماری دەنگدەرانی کەرکووک ڕۆژ بکاتەوە بەڵێ من بێگومان بە ڕەنگە کۆمسیۆن بەبەردەوام پاساوەکانی ئەوەیە کە ڕەنگە کات لەبەردەستانیەوە ناتوانن وە داتاکان ڕوونی بەڵام ئەوەی هەیە ئێستا داتاکان زۆر ڕوونن داتایەک لە لیژنەی باڵای جێبەجێکردنی مادەی سەوت چلەوە داتاکانی وەزارەتی بازرگانیە بۆیە دەبێت کۆمسیۆن پێدا ئەم کارە ئەنجامدا ئەگەر چی کۆمسیۆن پێم وایە پاساوی ئەوە دێنێتە پێشەوە کە کات نەماوە کە دەرفەت لەبار نیە بەڵام جارێکی تر وە گوتم ئەگە کورد خیتابێکی یەکگرتوو بێ لەسەر ئەو پرسە و بە تایبەتی ئەمەش بۆ یەکێتی نیە بۆ نەتەوەی کوردە لە کەرکووک پێم وایە کۆمسیۆن ناچارە بێ لە ژێر فشاردا ئەو ناوانە بسڕێتەوە بەڵێ ڕۆژنامەنووس هێمن حەسیب سپاس بۆ ئامادەبوون و زانیاریەکانت